بناوی خۆی بەخشندەی مێرەبان سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. لەم بەرنامەی سوراخی مێژوودا قسە لەسەر پەیوەندیەکانی نێوان دین و مێژوو دەکەین. قسە لەسەر ئەوە دەکەین ئایا دین شوناس دەبەخشێت یا دین چکار کردێکیە لە ناو ڕەوڕە و بزەوتی مێژوودا. دوجار قسە لەسەر چەمکی قوربانی دەکەین لە ناو مێژوودا. ئایا پەیوەندیەکانی نێوان دوالیزمەی ستەمکار و قوربانی چییە؟ ئەکری هەموو کاتێ ستەمکار هەبوو قوربانی هەبێ؟ ئایا فەلسفەی مێژوو چۆن لە ڕووداوی قوربانی دەڕوانێ؟ بەر لە سەدان ساڵ بەر لە ئێستا لە سەردەمی حەزەتی ئیبراهیم عەلەیهی سەلام ڕووداوی قوربانی بە ئیسماعیل کرد بۆ خوداوەندەکەی خۆی، بەڵام خوداوەند ئاڕاستەکەی بە شێوەیەکی دیگۆڕی. ئایا ئەم چەمکە لە ناو مێژوودا چ جێکەوتێکی هەیە؟ قوربانی کەوتۆتە کوێی نێوگۆڕانکاریەکانی مێژووە؟ ئەمانە تەوەری سەرەکی سۆراغی مێژووی ئەمڕۆمانە بە میوانداری هەرێک لە بەڕێزان دکتۆر حەکیم ئەحمەد توێژەر لە مێژووی ئیسلامی، مامۆستا سەلام ناوخۆش توێژەر لە بیری نەتەوەی بەخێربێن بۆ ئستۆدیۆی بەرنامەی سۆراغی مێژوو. دکتۆر حەکیم، پەیوەندی نێوان دوالیزمەی ئاین و مێژوو لەکوێدایە؟ ئایا ئەزموونەکانی ناو مێژوو چیمان پێ دەڵێن بۆ پەیوەندیەکانی نێوان یا کارکردی دین لە ناو مێژوودا؟ بەڵێ، بەناوی خوای گەورە میهرەبان، سەرەتا سوپاس بە دەرفەتا. لە ڕاستیدا مێژووی مرۆڤایەتی کە دەخوێنینەوە لە هەموو قۆناغەکانی لە سەردەمی کۆن و ناوەڕاست و سەردەمی نوێ و هاوچەرخیش دەبینین ئاین ڕۆڵێکی زۆر گرنگ و کاریگەری هەیەەوە، کارەیەکی دیاترین کارە لە ناو کۆمەڵگەدا، چ لە ئاستی بڵێن دەسەڵاتدارەکان، چ لە ئاستی تاکەکان، چ لە ئاستی کۆمەلگا، چ لە ئاستی بڵێن هەموو چینی توێژەکانی کۆمەلگا، ئاین ڕۆڵێکی زۆر گەورەی هەبووە. لەبەرەوە ناکرێت ئێمە لاپەڕەکانی مێژووی هیچ نەتەوەیەک هیچ سەردەمێک بخوێنینەوە بێبێ ئەوەی ڕۆڵی ئاین بە وردی و بەباشی تێیدا نەبینین. واتە دیارترین و زەقترین لایەن لە مێژوودا دەیبینین ئێمە لانی ئاینە. بە هەمان شێوەش دەستان دەتوانین ئێمە وەکو بڵێن بنەمایەکی شارستانی، بنەمایەکی شارستانی ئاینە تا ئەو ڕادەیەکەوە کەسانێکی بڵێن کەسانەکان یا خوێندنگەیەک هەیە لەلاان چەند مفەکیرێکەوە بەس دەوە دەکەن کە وەکو بڵێن خوێندنگەی ئاینی بۆ لێکدانەوەی مێژوو، بۆ تەفسیری مێژوو وەکو لە ڕووی فەلسەفیەوە. کەواتە مەبەست ئەوەیە لە هەر شوێنێک کە ئاین هەبوو کشارسانەتی هەیە، لەبەر ئەوەی ئاین کۆمەڵێک شت لە خۆ دەگرێت، چ لە ڕووی بڵێن بیر و باوەڕ و دنیابینی، بڵێن وێنە چۆنەتی وێناکردنی بوونەوەر و مرۆڤەکان بەرامبەر ئەوی دی، یعنی ئەوانە هەر هەمویان دەستنە ئەو چوارچێوەی فەلسەفی بڵێن گرنگی ئاین. بەڵێ، شتێکی ناوی یعنی ئەوەی کە پێوتری پۆزیتیڤ و نێگەتیڤ یا ئەرێنی و نەرێنی، ئایا بزانین تاوکو ئاین کام ڕۆڵیانی بینی و خۆ یعنی هەندێ جار لەوانەیە کە مێژووی هەندێ ئاین نەخوێنیتەوە لە ناو مێژووە، زۆر جار مێژووی داگیرکردن خوێن ڕشتن بووە. ئایا ئەکرێت دیسان بە دیوێکی دیکایمە بڵێن ئاینەکان پۆلێ نەکرێن یا پۆزیتیڤ و نێگەتیڤیان هەیە؟ بەڵێ، من کە دەڵێم گرنگترین کایە لە کۆمەڵگا بە هەردوو ڕووەکەی، بە هەردوو لایەنەکەی، لەبەر ئەوەی بەڕاستی ئاین هەستیارترین، ترسناکترین لاانە لە هەر کۆمەڵگەیەکدا دەتوانرێت بە باشترین شێوە تەوجیه بکرێت، ئاراستە بکرێت، بەکار بهێنرێت و پێسەوانەکەشی ڕاستە. ئێمە لە مێژوودا چەند نمونەی ئێزگار زۆرمان هەیە لەوەی کە بە هەردوو ڕووەکەی بەکارهێنراون. بۆ نمونە لە ئەگەر بڵێن سەری سەدەکانی ناوڕاست یاخود لە سەردەمی ئیسلامی تەماشا بکەین، سەرەتای فتوحاتی ئیسلامی ئاین ئیسلام بەکارهات بۆ هۆی ئەوەی کەوا گۆڕانکارێکی ڕیشەیی لە نەخشەی جوگرافی و سیاسی و شارستانی هەموو جیهان بکە، بەتایبەتی ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست دواتریش پەلی هاویش بۆ ناوچەی ناوچەکانی دوورتریش. یعنی مەبەستم ئەوەیە ئاین ئیسلام کە فتوحات کرا ئەهم خەڵکە هاتنە سەر ئەو ئاینە چی لێکەوتەوە؟ ئەوە گۆڕانکارێکی زۆر ڕیشەیی لێکەوتەوە، واتە ڕوویەکی پۆزیتیڤی هەبوو. هەر چەندە چەندان کەس هەن و سەر هەن بە شێوازە پێچاوانەکەی دەیخوێنەوە دەیبینن، بەڵام لە ڕاستیدا ئەگەر ئێمە بە شێوازێکی منصفانە و دادپەروەرانە و هەروەک لە زمانی چەندین فەیلەسووفی یاخود ڕۆژهەڵاتناسی ئەوروپیەکان سیر دەکەین، ئەوانە کە بە دیدگایەکی دادپەروەران خوێندوویانەتەوە دەبینین کەوا ئاین ئیسلام چ خزمەتێکی گەورەی کردووە بە مرۆڤایەتی، نەک بە ناوچەیەکی دیاری کراو بۆی ئەو گۆڕانکاریە کەواتە تواندرا کە بڵێن دنیابینی لە دیدگەیەکی نوێوە سیر بکرێت، لێ بڕواندرێت لە دوای هاتنی ئیسلام. لە هەمان کاتیش لە سەدەکانی ناوەڕاستدا بڵێن شەڕی خاز دروشمەکان، حروبی سەڵبی لە سەدەکانی ناوەڕاستدا کەوا ئەویش بە هۆکاری ئاینی بوو، چۆن فتوحاتی ئیسلامی پاڵنەری
سرچی و اساسی و بنارتی بپی دقا باور پکراو کن هوکاری و اقبالن پالنری آینی بو لعینی وقتی جا شرکان خزرش مکانش پاس پالنری دیار آینی بو بلام دو لیکوتی دیواز لیکوتوا بله ما وصل سلام يعني بو أبي الدين لدروي ميجو نبي يعني بو أبي ميجو كباسي ميجو كين وبزاوتي ميجوي وأوردا وقران كارين لناو ميجو هذا لناو ميجو دا هبوه يعني بو أبي هميشة موكو دكتور حكيم هي ما يبو كا كبازا كار كردو رولي بيجي دينك إيه أقل لدروي الدين يعني إقسال سر ميجو بكري أكري إقسال سر بكري يا أكري ميجو عين وكو دو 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 ديو جواز ناو ميجو دا إقسال سر بكري يا دو ديو بديو إيش تردا ديسان كارلي كراو بيكو سرت من أي قاي جورا سباز بوم درفتا هردو تمشي دين يعني عينو ميزو دو تمشي تعرضيك لك جوازن بلان بيكوش بيوستن يعني دين لدروي كومالغانا بدن لدروي ميزو نابد هربشيك بابلن دكويتا ناو ميزو رولكي دكويتا ناو ميزو اما سيجور دين داتوان انزياب كينوا دينك لدين الهيه كان يهودي وبابل نصراني ولقر إسلام أمس لمس دينا دا دوش تيزور غريغ مان ها دينا كان هم خواي تدا موجودة هم پیغمبري تدا موجودة اوانا دي جولينن ان الروداوكان دا جولينن بلام دين ها هيت پیغمبري تدا نية بويا ما بابل دوركي زور سانوي ترد بيت لم ديني اوي پیشو ديني استا او ديني استا لاوروبا هي دينك بيد غوتريت بوستكولاريزم بوستكولاريزم تشيا يعني دينك ببي خدا شون استا شندك لا دغدا كسانك هان بس لا روحانيه دناو الماني دكن يعني او ام بيمو سراوكي خوب يعني ام سي او بوي ليرتونات واني بوزيتيف ونيجاتيفي دينه چی بتنیات یاب که بلهم اگر امن نتوانی اوی بریزی هم ای بو که دینه ک ببی خدا و دینه چی خدایی ببی پیغمبر یعنی اما چکار کردی که لنا و میجوا و اما کامه اگر رون تری بکیتا بل اما زیات قصال سر بابل دینی یکم و دینی اخر دکین که زیات تایبت با او روداوانی که لکوملگی کردی رو دادن اول اوروپاش زور وجودیان ها سبرت به دین یکم بابلن دین اسلام بنمونه ور گرید ایم سیشت من ها تدا دویان بیچشن یچن چشی تدا نینر که بلن خواه خواهنی ام دین کم کتابی نردوا دقی که ام دقش دقی الهی دور لهمو گمانو شکک بلاب اوی چشی تدا متلقیه او متلقيه ميجو دروز دكت او متلقيه خوينوي چي دنيا بيني چي خاصي ها تايبتي ها بورو داوكان هندشت لزيني خوي تقديسي دكت بلام لدينا مقدس نية يعني اسد السر ام امش بابلن وقت شون دكتور باسي كر مثلا فتوات اسلامي لغر خاص پرستي هر دو بابلن لدو هر دو جهان دا بجور تقدس كراون هر يك ولاي خويا هر يك بديتي يعني خويا يعني من بوچوني برزي اكري اما لنا وموجودا كقسل سر دينكين هر دو دي ومرق دوستي وجيان دوستي كي باسكين يعني دين ام دو ام دو دو, دو شوازي برهم هنا لنا وميجوا دين وكو دي وك جيان دوستي تي دي دينك جي مرق دوستي خوي تشي او غوتمان سبارت با ديتيني يكم بو دين كا غوتمان ما بستكلا اسلاما لم دين دا بابرن دقاكا براو برا لمرو دوستي يعني تو جيان دوستي همو تعداد بيني بوچي دي بيني وا شو كان انا ام دقه دا ام دقه نوسركي خويا خاوني ام دقه كقرانا اي اوي كمرك دوستي تي اوي مرك دوستي او كان شو عزيز الدين شتي شي زور لم دو انا كتب اقدر شو قشي نوسي وي بناوي مسيحيه الشمشير تو تبشاكي تنها لبين او بلاو كردنوي بلا اينكي خويا درا زياتر لملياريك مروف كوجراوه زياتر لملياريك مروب اما بوشي ام دينا مرجي هنا و جان دوستين هنا بلا ما مصا سلام اما اقربيتو اين بين وسردمي حزتي مسيح عليه السلام كا بيغمبريكي خدا بو بيامي بو بيغمبر بو
و آینه کشی آینه کی خدایی بو یعنی ببین او قناغه اما با او قناغه شیامه تنها بعد تو پس له قناغ و سردم یکی کم آینه دی ساندی دسکاری کری ولا روت آسا یکی خو لا ادری و آینه کلا سردم یکا ام آینه بلین له ابیته آینه کی دی کدی ام جورا دس بیک اما کامه بریز یامه شو بیک او بمشه و قبابلن پاش قران کاریکا بسردینه کان البته من ما بس قناغه میجوکه امام صلی قناغه میجوکه اما دقیقه هیچ چیزی چی تدانیه وقت دقیقه هیچ چیزی چی تدانیه ل برای بالام دوای گوران کاری که برای بسرچونی سردمی پیغمبر که ام لیر چیشه هم ل دقیقه دروز دبید هم ل کارکتر کانش دروز دبید یعنی اوی که او هم چیشانی که ل بابل ل ذهن دروز کرد متلقی ام دینه بو یعنی بجور یک دایرشت که لگر برجواندکانی خوی بگونجه بوی ام کاتش که برجواندکانی چی خواست اگر وانه بو او کاتا کشتاری داده که بیتا و حتی ایسر یک لوان شورشی فرنسی شورشی فرنسی لروالد دا شتی چی زور با پیروزی تبشاده کرد بلام هل لنو شورشی فرنسی دا او کسانی که خوید نوی جاین هبو بو شورشکه هر زور بی زور یک تیریان سر بری یعنی لروبس پیر شورش خوی خوارده اما خوی خوارده و باید نیا اگر دین لروتی خوی لی دا براستی خطرناک کی زوزو گوره بله کواتا دکتور حکیم لم روانگه و اکری بلین دین شناس بخشه آیا از مونکانی میجو پیمان لین یعنی دین شناسی که تایبتی بخشی و لکومالگی مرویده؟ بله پیش جوا دوستی کمال سر قصه کانی برای برس محمد صلی اللہ علیه وسلم که بحثی کرد راستی وکو دق که دق وکو شیشی من دقی پیروز و آسمانی او هیچی لسه بلا مخوین نو با دقا کن تفسیر کنیم دقا کن چه شکل ایره ده اوه لبرا او زور زر بینی نجی آوازه بو دقا کن یا خو بینی نحلا کن بینی ما بس خوین نو ما بس داره کن بو دقا کن کسی با ما بس چی دیاری کرا دیوه دقا که تفسیر که لیچی بدا توا با ما بس چی تایبتی خوی هر برجوان دیگه او بعد که که مرگ بو یعنی مرگ هن بی دوستی بر هم مرگ دوستی بو مرگ هن بی او خوین نوی او لگ دانوی نگ مروف دوستی یا خود دقیه که در نوسراوات مروف که نوسی تیوه دقیه که انسان نوسی بیتوه یا خود دقیه که بناوی پیغمه دردو خیلی بی که نوسراوات دواتر اوانه بکرین سندو پیش جان پی بسره و وکو شیشی مقدس و پیروز سیر بکنن چه شکل ودا براسی اما دکتور اما پیوندی به میجو هایی که با ایش کردن لناو میجو میجو چون باسی اما اکت بگمان نهامتی لی دکه بیتو اوه زور بای زوری او نهامتی هنه که بسر روایتی بسر مثلا زیهانی اسلامی دهاتوا چه شکل لسر او مسائل خلافی و جیاوازی و جیاکاری لنوان خوین نوکان ده تمان او بادکا که او واقعی امرو که درست و وکارک اوه یعنی دتوانی بلاین للاک قفل دانی میشه کسانی میشه خوان قفل دادن دقیقا کشوان باشه ویشی ظاهری و سطحی دی خوان نو دانیو پراکتیزی بکن و کسانی که دستن تأویلی زور زوری بوده کن که دقیقا بخوی و حال ناک تحملی ناکا حالی ناگره لهر دو بارکه دا او دبیت هوی اوی که بله اگر سیارکم عای دین پیوندیشی به شناس او آیا لناو میجو آیا دین شناسی برهم یا ناو طبعا بم دوای خاصن زور نوسین هه زور لیکولینو کراو سبارت با شناس و میجو آیات اصلا میجو شناسی هنوا طبعا شناس یا خود بلند هویه یا خود ناسی کسی که واتون در ناسره توا شناس تنها بلند لایه چینیه برکو دکتر شناس متعدد الابعاد بیه فرا رهند بیت فرا بلن بعد بیت دکتر مثلا او ناس نمالان او ناس نمالان چی بعد چی دینی هبه اینی هبید و لما کدا بعد چی نتوی هبید و بعد چی بلن اجتماعی هبید بعد چی مروف یعنی انسانی هبید یعنی ناکر اما تنها شناس حصر بکین کوی بکین ولا آین بلام بلای بدل نیایی هوا آین جوریگ لناس نما دبخشید لسنوری چی دیاری کراو دا بلان بس نیه اوانده ولکو پیویسی با اما نخشی دیاری هی لناو میجو اکا این شناسی بخشی و اگر با کوملگا بی اگر با سردمی کی جیاواز بیت لهمو سردمه کانده وکو گوتم ایسا و نمونه بله دکره مثلا که نوارز نمونه بینه من دکره سردمی که با تواوی ناسره و با طلان عصر الحروب الصلیبیه سردمی شرکانی خاص درش مکان او یعنی عنوان ناو نشانه و تا سردمی چی دو صدایی دو قرنی ناو دراوه به سردمی حروب صلیبی حروب صلیبی چیه؟ جهادی مقدسه به حساب خو کشتن و خو بخد کردنی پیروس بلا پیناو خواده یعنی زنجی پیروس زنجی پیروس او حرب مقدسه بوته هوی اوی که با ملايين کس ببنا قربانی ببنا سوتمنی شرعه اینه کان
و آشرا تنها تاکو روشگاری امروش اوکی اما دیبین لواقع آوردا آشرا نکه دکرین ل رویشی عینی تی ده متی ده برزه سده به ل سل روش آواز سل روشالات ده که وقتا برستی وقتا بلین دین آبیت سورگا یعنی چاق زورجار چاقی گرفت کان و بیک داده آن کان و برکوت نکان زورجار اما و واتی دکین یا خود و لمن پیشان داده که این تنها کمالگی روشالاتی دبونی ها و رولی ها کسی کمالگی روش آواه کان لوانه ببرین راستی جوانیه بونم کمالگی چی و کمالگی امریکی استا ل نوراست نو دکان دا روبیوی احصایی کراوس دبینن که و سطح نوتی امریکی کان باوریان با خواه سطح هفتاویی چی آوا بلن دزگای گالوب که آوا دزگاش نیو دولتیه با احصایات سطح هفتای زیاتری متدینه یعنی تقوز دکه عباداتی ها کسی امد ورزانی که آقای مگانا دور نمیسازد. اما امام استاد آماده بیکر بته بته لس دکانی ناوراست جنگی خارج دروش مکان به جوری لجور کن که خوی با کوش داده که وقتی لیرا پرسیاری دیتا پیش او چند کی قربانی دیتا پیش او تصحیح دان لناو میجو و لناو دینا آیا یعنی چون هاوسنجینی وان قربانی دان لناو آینه که لقل میجو آکرد. بله. گفتم سال سر چند کی قربانی. بله. سال قربانی کردن حالتی که یه حالتی که نوینیه سعی بتش نیه بسردم چی دیاری کرده، بلکه کنترین سردم کانوا قربانی هبوه، قربانی دان هبوه. با شوازی که مثلاً خرافی، افسانهایی هست دکین او هبوه قربانی دان. یعنی بله هر کی با شوازی کردیتی. او قربانی دانم بست پی اوه گیشتن با آمان زیکا یا خود خوب پرستن لمترسیک. هندگ آوانی که بله لارو خرافی که ورید گرند لشی دادنوا، با اعتبار هند کمال کمان کان کاتی که قربانیان کرده و مثلاً کتیج یان کرچیان کرده تا قربانی هدف که آمان زک او بکوه ل زبر و زنگو ل تولو ل بلن زبروتی خوا خواهند که خوان بپارزن خوا بیان پارزی توش این همه توش چیشان نکات بلام ل سر ل قربانی قربانی که ول استام دهه براسی خوان نبی چی دکتر دیا مثلا او پسیارش ملای ما سلام دعای دیا مولات ما وصل سلام لنا قرباني دا اما بسيار ما لسر قرباني كر اگر تبينيك شي لسر والله مكاني بيشوي دكتور حكيم هبو اكري والله بيته وبلام لنا قرباني جوريك لجيان دوستي هي مشى تاچك حولاتي خويا كاب قرباني خاككي برايا خويا كاب قرباني براكي كسك خويا كاب قرباني اينك اما اكري شلون قسل لسر فلسفي قرباني يمكن لنا واينا والرايلي اما بميجوتيا ثن نقطه لسر وي بيش برلوي بين سر قرباني او اللي بيجوده ام الا عينج ده بتيبتي بري عين اسلام وقتمان دقيقه شي شي دروس ناكد بلام اوي كيس الذهني اسلامي بقشتي شي شي دروس دكت جنب خدنا وكيا جرب مشوكه امانه هل سردمي بابلن سردمي برائي لدواي خلفاء الراشدين صار شتا استاها او شوارك برهمي ميجون موجود درستی کردند. هر چند اندرن عمل سرتاوی لدینو وارگرتوا. یک لونه مثلا تراس. لپش همو شرکانی که موجود در روداون من لهنایی بابل موجود اسلامی زوربیل لتراس و سرتاوی گرتوا. لدوای تراس مثلا مذهب کاری هات. ل مذهب کاری شدی سری چه شمان بود رو چند مذهبی دروز بو و هر بابلن ل فلپشت کی دق قرآن بو بلام خود نو کبر استی خود نوی چی موجب بو بام دقه ل پس شما مسئله فقه من بود استل سردمی امر رو رفت من بود اما رفتی چی سلفیه اما رفتی چی قرآنیه هیچ چند لگری که دوست نیم اما نه هر همیان که هم رفی شی لقولای کانی میجو. آو آن برهمی میجون. یعنی خود نوان بود داغ. امید درس کرد و چون مذهبی رایل سشتک بمزوره مذهب کیتر رایل سشتک کیتر به همان شد بزوره چیتره. اما خود نویی چی خوی بابلن زینی خوی تیل رجای معلوماتی خوی و درس بود سرتایی چی بابلن صد لصدی لدقی قرآن و درس نبود. بویانی که دبلن بس ل بابلن دین و موجود دکین او دو تا چی دین و موجود دین ل زمانی کن و تاکو استا وجودی ل کمالگاه با پلوتارک دلتن تو همه دنیا بگرید لون زور شد تو نیدوزی و بلام کمالگاه ندوزی و بپرست گابید یعنی دکاد دین بلام اما گشتی نه آواجو کو دکتر عمجی بس دکانی نه راست کدین هبول دین دیسان
قربانی هاته پیشو او کو جوهری پرسیار کم یعنی چون قسل سر او چم که جیان دوسیه کړه نه قربانی آیا بو دین و رایلی امه چیه به میجو سبارت به قربانی و مل دک بګرینو پرسیار یکم که گوتمن سنزوری چی دین من ها ام دین نه او کبابل دین الهین قربانی کانین مرونین ان دی مروف ناکره ته قربانی شته او جیاواز له تو بل یک خو قربانی نشته مام کدی یک خو قربانی کچک بک یک خو قربانی بابرن بس عین دارک روح خو قربانی دینه کیا تر کدل وقت دکتور گوتی بس قربانی میجو چی زور زور کونی ه ادل د دین بابرن زمینی کان نک اسمانی کان زور درن مندال من دل کرا و تقربانی به جماری چی زور یا زور زرن حتی لسردمی برای اسلام مصریکان که تکه نیل هر دسته دنگود اما نیل تورب و خداون تورب و قربانی چی دوی جوانتنی کتیان دکرده قربانی که اما اوان همو لدین مروف کرده کنن بلا ما او دینن که بابلن دینی خوان قربانی لێرە تەواو مرۆڤ دۆستی و ژیان دۆستی تێدا دروست دەبێت بەڵام حەز ناکەی دوهەجار وەکو تۆڵەی ئەوانی کە وایانەکە باسی سەردەمی کۆنی میسرەکەی دوهەجار ئەمەش پەیوەندی بە کۆمەڵە بەهای ڕۆحیەوە یە ڕۆح ئاراستە تەکا بۆی تۆ قوربانی پێشکەشکەیت ئەگەر جەستەی خۆت بێ ئەگەر نەوەیەکت بێ ئەگەر هەر شتێک بێ لە ڕووی مادیەوە تۆ پێشکەشی بکەیت هەمیشە ئاراستە ڕۆحیەکە کاریگەری نییە لێرەدا گوتمان ئەمە لە بەرهەمی خوێندنەوەکە چونکە تۆ دقیق دقیق چی الهی بیت نال تو مروک ببخش با نیل مروک سری ببرا مبره مروک بسوته نه بلا مثل تو دینکان لیهودی و بگره لنصرانی و بگره حتی و اسلام هموی حتی لمرش که قربانی هیا حتی گایک یعنی اول لینا قربانی کن بابرن زوری قربانی کن جانەوەرەکانن ئەوەن کە لە خزمەتی برۆڤاتی دان خۆیستە گەبێنە سەرەوە کە قوربانی دەکرێت ئەمە بچێە هەر بۆ کۆمەلگای گەگەن خۆی گەورەی چیشی بە چێشەی لەسەر قوربانیەکە نیە با من پرسیارەکە سادەتر کەمەوە بە شێوەیەکی دیکە ئەگە پێدوانیە لەمەوە بۆ ماندەرەکەوەکە مێژوو و مێژووی قوربانیە با بڵێن ئەگەر هەردوو ئاینەکان لەدەینەوە چی ئیلاهی بێت چی ئەوەی زمینی بێت پراوپریەتی لە قوربانی بەڵام ئەوەی ئیسلام کە جیای دەکاتەوە بەڕاستی ژیان دۆستی تێدا دروست دەکات چونکە ئەگەر دامان نا ئەوەی ئیسماعیل ڕاست دەرچووبایە ئەوە مرۆڤ دۆستیەک دروست دەبوو دەبێت هەر کاتێک ئێمە چێشەیەکمان هەبایە یان خەونێکمان ببینێ با یەکسەر دەبا منداڵی چی خۆمان بکرد با قوربانی ئەمەش زۆر زۆر ئەستەم بوو مرۆڤ بتوانێت قبولی ئەوە بکات بەڵێ دکتۆر حەکیم ئەو ڕووداوەی حەزرەتی ئیبراهیم عەلەیهی سەلام کە ویستی کوڕەکەی بکا بۆ قوربانی بۆ خوداوەند دوای ئاڕاستەی ڕووداوەکە لەلایەن خوداوە گۆڕانکاری بەسەرهات ئەمە چ گۆڕانکاریەکی لە مێژوودا کرد بەڵام من ناوبڕێکی کورد وەرەگرم و دواتر وەڵامی پرسیارەکەم بەرەوە بینەرانی بەڕێز و خۆشەویست ناوبڕێک وەردەگرین و دەگەڕێینەوە لاتە جارێکی تر سڵاو بەر لەوەی ناوبڕەکە وەربگرین ئاماژەمان بۆ ئەوە کرد ڕووداوی قوربانیەکەی حەزرەتی ئیبراهیم لە ناو مێژوودا کە سەدان ساڵ بەر لە ئێستا ڕوویداوە چ کار کردێکی هەبوو لە ڕەوتی گۆڕانکاریەکانی مێژوودا ئەگەر وەکو چەمکی قوربانی وەری بگرین سەرتا نازم تۆرەکان بەخێرایی ئەوە دەکەی یعنی ئەگەر هەندێک تاقیب لەسەر قسەکانی مامەستە دەکرێت پێش وەڵام دەکرێ قسەکانی بڵێن باسی ئەوەی کرد کە بەرهەمی مێژوو چییە مەسەن سەرهەڵدانی ئەو مەسەبانە ئەم سەبانە شارێکی تەوانە خوێنەوەی جیاواز ئەوەی دروست کرد وانە و دەکرێت هەر مەسەبێک خوێنەوەی خۆی بزۆر ئاسایە بەڵام کاتێک کە مەسەبێک ڕایەک بۆ چوونێک بڵێت تەنها ئەو بۆ چوونی من دروستە بۆ خوێنەوەی ئەو دقا لێرەدا دمارگیری دروست دەبێت لێرەدا پێکدادان دروست دەبێت لێرەدا قوربانیدان دروست دەبێت لەسەر شتێک کە لەوانەیە باتڵ بی لەوانەیە ناڕاست بی هەرێکی خۆی بکاتە قوربانی ڕەئیەک بۆ چوونێک مەسەبێک کە ئەوە بڕە هیچ شێوەیەک پەسەند نییە نە لە ڕووی شەرعیەوە نە لە ڕووی مرۆڤاتیشەوە لەبەر ئەوەیە بۆ چوونەوە ڕەئیە دەکرێت ڕێی بۆ چوونەکان جیاوازم بم بە جیاواز بمێننەوە ئەوە یەک ئەوەی کەزانت پرسیار کرد تەمان قوربانیدان گوتم زۆر کۆنەوە پێویستی شە هەبێت ئەوەی کە نامەسەلامیش شارەتی پێکرد حەزرەتی ئیبراهیم کاتێکەوە فەرمانی پێکرا بەخەون چەند جارێک ئەو خۆی بینی کە ئیسماعیلی کوڕی دەکاتە قوربانی ئەوە ئەو قوربانیە جگە لەوەی ڕزگارکردنی مرۆڤەکانە لەوەی کە بکرێن بە قوربانی لە هەمان کاتیشدا
جورك لا مروف دوسي وهجار دوسيشا يعني او اجرك ذكرت قرباني چه مستفسودمند لي غير كساني بيويس كساني هجار لما كاد عند بو خدمت كردني خودي مروف كان وكملكيه دنا اگر نا خوای گور هیس بيويسي با بونيك وتو خوين درشي او خوين رشنا ما بسي خدمت گاندنا بنتيجه با كملك كدا نكتنها زيك الرزق كردي انسان كان بويا اما لقال اوجا او خصي او ناغي يعني ك مروف نابي خويب كاتب قرباني بركو بي سمانوا بردوام مروف بيويس با قرباني دان هي بردوام كملك بيويس با قرباني دان هي اگر قرباني دان نبيت گیشتن با امان استما یا خود زحمته و چند امان زکان گورتر بن چند پروژه کان گورتر بن قربانی دانکانش گورتر دبن لبرو پیویسا لحالت اگده اگر زانید تو با قربانی خو قربانی دان بخود با جانی خود خدمت مروفاتی دکی خدمت کومرگ کرد دکی نابی صلب که ولو او نمونه ای که حضرت ابراهیم اما جای پیکری و فرمانی پیکری لیان خداوان دوا یعنی اکری بلین اما روتی روداوکانی میجی بر له حضرت ابراهيم ودواي او روداو يعني بولين كينچ گوران كاري چي بسرا لنا او ميجي روايتي دا بلا گوران كاري چي زور گور شرك شي بس داد گوراني قرباني دان به انسان يك لپناو هيچ لپناو قرباني دان امروف لپناو امازو لپناو مبستك راس لراندا اسماعيل رزگار بو بفهمان شي اسماني لم لعني وقت جاء او معنى اونيك انسان نابي خويب كاته قرباني انسان به بويستي خويب اراده خوي نقبة القندان بركو بقناعتي خوي دكري خوي بكاتا قرباني بلام لبو بروجيك لبو امان زي دياري كراو واما زوزا بران سلانا كيادي او قرباني دكينوا او مغزاو ناوروكي شي ميجو زور غوري تداهي يعني بس اويا كيما ميجو بزندوتي ببينين ميجو بمردوي نبينين لو انا كسانك بسيار كن ياخو رخني او بغرن او تشي هم صالك يادي او دكريتوا نك مسلمانا كان يهود زولك كانش مسيحي كانش سلانا يادي روداو اين كانوا بس راه اين كان خوان ده كانوا او روداوي حضرت اسماء ابراهيم اسماعيل روداو كلا لا ايني تخن روداو ايني غوريا جهاني نكتنها تابت ببا اي ناو شي جاري كلاودا بس ما او ابراهيم ك او غران كاري اما ك يادي او روداو ده كينوا ما بس من اويا كم يجو لبرسام ببردوامي بردوام يجو بخواني نوا يجو بمردوي نبينين يجو بجاميدي وبوستاوي نبين بلكو يجو بلين اما تاكو اسا روروي يجو بردوامه وقرباني دانش بردوام بلا ما وصل زور جار يعني اواني كايبين همشه كباسي قرباني كري همشه دواليزمي قرباني واستمكار بيك وبيني الله اگر قرباني هبو ابي استمكار يا كبي لبرام بلا قرباني وتاچن امچم كان بي سي براس كنويا خوي حزتي ابراهيم هيش بيوندي كي بستمكار وني بيوندي بو بالنري كي روحي وقرباني لبيناي خدا وندا پیشکشی کرو بلام بو جیا کرنوی امدو چمکن لنیوان قربانی دانو استمکارا کبونی بیت چون اما اکری اما یعنی لمیجوا چون قسل اسر اما کراوکا همو قربانی مرجی لپیناوی اوابیکا استمینه یالی بلا وکو کدو عربی دو الجلاد والضحیه یعنی هم کستمکارو قربانی مرزیه راستا کاکتی کوا استمکار هیا دبی قربانی دانی شبی بلام لعینی وقتیش دا لحالتش زور آسایش دا دکری کسانک بو اوی کوا کمالگیر بگوازنه ولی قناغه که بو قناغه چی باشتر یا خول خراب بو باش او پیوست با قربانی دانه احتمال او قربانی دانه بروحیش نبیش یعنی بروح بی بلان با لانه چی مادیه یا خود با ایثاره با هنان پیشوی کسی که پیوست باشتر که او لپیش خود دادنه او جورک لقربانی دان اگر ایمان روداوکانی میجو به این نو بو ایستاوق سلسر روداوکان که هروکو او پرسیارم لما واسا سلام کر اکری بلا این میجو قربانی دانه هم بخوین نوی او کتیو جاری بو دقاکانی میجو و گرانو بو روداوکان هم بو واقعی که لیستاوه سيري ميجوكي وسيري رودا وقرباني كانك بردوام لم يجودا قرباني دان هبوا وهر ملتنا تيش قرباني زيات ريدابي ويعني دسكوتي جورتي هبوا اگر هاتو ارستكرنكي ارستيشي تندرس بوبي يعني هيس قناغش ميجونا بين اما قرباني دان تيدا موجود نبي تيدا بوني نبوبي بشوازي جاواز بله اما وصل السلام باهر وكو دكتور حكيم وتي بخيراي قالت توركان نروا تو تعقيب يكتي لسقس كاني بريزيان لا برسي قرباني نيوان اسماعيل وابراهيم دا ابراهيم دوشت هي يكميان
پێت دەڵێ کە پێشتر لە دینە زەمینیەکان منداڵ کراوەتە قوربانی بۆ چەشەکان بۆ ڕزامەندکردنی خداوەندی خۆیان، ئەو خداوەندی کە دوورە لەو خودای قورئان. ئەمە پێت دەڵێ کە ئەمە پێشتر هەبووە. دووەمیش ئەمە وەڵام دانەوەیە بۆ دینە زەمینیەکان بۆ بنبەرکردنی ئەم دیاردەیە لە نێو کۆمەلگادا. ئەنێ خی گەورە خۆ پێشتر دەیزانێت لە بەرای چی دەکە و لە کۆتاییەکەش چییەکە، یعنیەوە لە لای خی گەورە لە علمی خۆداوە هەبووە. بۆی کە دەڵم ئەمە وەڵامدانەوە بوو بۆ دینە زەمینیەکان، بۆی بەڕاستی دیاردی بە قوربانی کردنی بابلێن منداڵ یان مرۆڤێک بۆ ڕزامەندی خواوەند، خی گەورە دەوێت ئەمە لە دینە دینە ئاسمانیەکان نەهێڵێت. بۆی بە مرۆڤی ئایندە لە پاش ئیبراهیمەوە تەکو ئەمڕۆ تێداین هەر هەمومان بابلن جوانەکەیەک دەکەینە قوربانی، مەرەک دەکەینە قوربانی، نەک مرۆڤێک دەکەینە قوربانی. بۆیەگووتم لەو پرسەدا دوو شتت پێدەڵێ، هەم پێشتر لە دینە زەمینیەکان هەبووە کە منداڵ بگەهەیەك لەوانە قرتاجیەکان لە مستەرەکە خوێنەوە دەرێ زیاتر لە 20,000 منداڵیان کردوتە قوربانی بۆ ڕزامەندی ئەوەی کە پێی دەڵێن خواوەند. بەڵام کاتەکە ئیبراهیم ئەوەی هات ئەمەی دووبارە کردەوە و قورئانیش ئیسپاتی کرد، بۆی ئەم دیاردە بە هیچ جۆرێ لە کۆمەلگای بابلە لە ئیبراهیمەوە بگرێت تاکو ئەمڕۆ بە هیچ جۆرێ ئەمە نەمین. ئەمە بنبەر بکرێت ئەوەی کە هەبووە دینێکی زەمینی بووە، هیچ پەیوەندی بە خواوەوە نیە. بەڵام زۆر ئێستا بۆ نا هەروەکو دکتۆر ڕوونیشی کرەوە لەوانەیە زۆر جار قوربانی کە بڵین ڕابردوو دەهێنرێتەوە ئێستاە، ئێستا پێیوەستەکەیتەوە بە ڕابردوو بۆ قوربانی حەزەتی ئیبراهیم کردی بۆ خودداوەند. دێن مسلمانان ساڵانە ئەم قوربانی ئەکەنانی ئەکرێ، یعنی ئێمە ئەمە بخینەوە ناو مێژوو، ئەمە چ بەهایەکی هەیە؟ دیسانەوێ بگەڕێنەوە بۆ پەیوەندیەکانی نێوان بەهار ڕۆحیەکان لەگەڵ ئەو شتەمادی کە تۆ پێشکەشیەکە یکو قوربانی خۆی هەر بە ڕستەیەکی کورد ئەمە زیندوو کردنەوەی پەیامێکی پێشووی ئیبراهیم عەلەیهیس سەلامە، ئەو پێغەمبەرکەی ئێمەش لەسەر بەرنامەی ئیبراهیم بە بۆی کەواتە هیچ شتێکی کۆن و نوێ لەوە دانیە. بەڵام شتێک کە تۆ وروژاندت مەسەلەی ستەمکار و قوربانیدان بەڕاستی ستەم چ کاتێک دروست دەبێت؟ تۆ قورئان لەوەلی و تاخری بخوێنەوە ئەو شوێنانی کە باسی ستەم دەکرێت کەوانەی کەوا بڵێن لە ناو چوونە هیچی لەوە نەبووە، بابلێن لەوەی کە باوەڕی بەخوا نەبووە، برێن لەسەرەوەی باوەڕی بەخوا نەبووە خوا بەم دەردی بردوون. هەموو قەومەکانی پێشوو بخوێنەوە لە ڕێگەی ستەمەوە، کاتێک کە ستەمیان کردووە یەک لەوانە سوورەتی کە هەفتە بەشەکە ئەو بابلێن کە قورئان بە قورئان ناویاندە بە برێشارەکان، هەتا ئەوانە ستەمیان نەکردووە خی گەورە لە ناوین ستەم لە چێ؟ ستەم لە مرۆڤەکانیان کردووە، یعنی مرۆڤ ستەمی لە مرۆڤ کردووە. ئەو جە بڕیاری خوا بوو، نەک بڕێ خی گەورە لەسەرەوە تۆ باوەڕت بەخوا نەبێت بەوەی بابلێ لە ناوت ببات. هەر هەمووی کە لە کتێبەکە نووسیومە سیستەمی ستەمکاری مرۆڤ بەڕاستی خی گەورە بەدەرە لەم سیستەمە، خی گەورە بە هیچ جۆرە بە مرۆڤ دۆستی یەک لەوانە وەلەقەت کەرەمنە بەنی ئادەم، تۆ باوەڕ و ئایدۆلۆژیا و هەر هەمووی لەو بەنی ئادەمە دانیە. ئەنی کەواتە هەر مرۆڤێک چێ هندۆسی بێت چێ موسڵمان بێ هەرچێک بێ خی گەورە ڕێز لێناوە، بەڵام ئەوە مرۆڤ خۆیەتی ڕێز لە خۆی نانێت. ئەناوە چێشەکەلەوە دەێ من هەروکو پرسیارەکەم ئاراسی دکتۆریش کرد، یعنی ئێمە گەر لە مەسلەی بەها ئاینیەکان ئەمە دەرکێن و عاتیفە دینی کە مسلمانان هیانە بۆ ئودینەی کە کاتی خۆی حەزەتی ئیبراهیم ئەم قوربانی پێشکەش کردووە. بەڵام ئەگەر بیگەڕێنەوە بۆ سیاقە مێژوویەکە، ئایا ئەمەش مێژووی کرد بە دوو قۆناغی جیاوازەوە بەر لەو قوربانی و ڕووداوەی کە ڕوویدا و لە دوای ئەو ڕووداوە هەتاکو ئەم چرکە ساتەی کە مسلمانان پێوەی پابەن و شیعارەکانی جێبەجێکەن؟ خۆ وەک پێم وتی ئەمی کە ئیبراهیم کردووی دووش لە سوورەتی کەوسەر هەندە لە هەندێک لە مەزەبەکان ناتوە قوربانی کردن واجبە، یعنی تۆ ناچاری کە بیکە، چۆن یەک لە ئەرکانی ئیسلام زەکاتە، زەکات تۆ لە ڕۆژی یەکەمەوە تاکو ئەمڕۆ تۆ ناچاری بیدێت. ئەمە چکۆ بەشێکە لە دینەکەت، ئەگەر بە خوێندنەوەی سوورەتی کەوسەر بە پێ ئەو مەزهەمانە بێت قوربانی یەکێکە لە واجبەکان، تۆ دەبێت بیکەیت ئەگەر دەوڵەمەند بیت. بۆی دەڵێ کەرستەکانی قوربانی چین هەرکێ بڵێن ڕۆحە و مادەیە و کۆمەڵەشتە و کەرستانە چینەکری ڕۆگە هەر تەمەشای قوربانی بکەین، ئەوەی کە قوربانی دەکات وەک دکتۆر گوتی هەر بۆ مرۆڤەکانە
خوای گەورە چێشێ لەوە دانی تۆ جوانەگەیەك دەکوژیەوە یان مەڕێك دەکوژیەوە چێشێ لەم خوێنڕشتنەی تۆ نییە یعنی هیچ پێویستیش پێ نییە بەڵام ئەو دەوێ مرۆڤەکان لە ڕێگای تۆ تێر بکات یعنی تۆ دەبێ هاندەرێك بۆ مرۆڤەکانی تر لە سەردەمی ئیبراهیمەوە بگرێت تاکو ئێستا تۆ هاندەرێکی بۆ مرۆڤ دۆستی ژیان دۆستی بۆی لەناو کۆمەلگا چینایەتی کۆمەڵایەتی زۆر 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 کار بکرێتەوە تا ڕادەیەک هەموومان تێدا بەشدار بین یعنی ئەو ماڵی کە خەریکی خواردنی خۆشە با مال هەژارەکەش بەشێک لەم قوربانیە مالەکەی خۆش بینی مرۆڤەکان لە ڕێگەی قوربانیەوە هەموو بابلن هەموو دەبنە یەک هەموویان بەشدار دەبن لە مەسەلە قوربانیەکە بڕێ هەموویان بەشیان وەبەر دەکەوێت هەم خاوەن قوربانیەکە هەم ئەوانی کە قوربانیەکان وەبەر دەکەوێت ئەمە ئەگەر بین خوێندنەوەیەکی لەناو دەقیق لەناو بڕوینەوە بۆ ناو مێژوو خوێندنەوەیەکی بۆ بکەین ئایا ئەمە هێمایەك و سمبولێکی جیاواز لەوەی کە بەڕێزی ئێمایی بۆکەی لەناو مێژووە هەیە چی کاریگەریەکیە بۆ لەسەر بزاوتی مێژوو و ڕەوڕەوەی مێژوو ئێمە ئەگەر بینەوە قوربانی سربڕینی ئاژەڵێک پەیوەستکەینەوە بە بەو قوربانەی کە مرۆڤێک لە پێناوی خوادا بە ڕۆحی خۆی یا بە هەرچێکی دیکە بیە ئایا هیچ هارمۆنیکێک لە نێوان ئەم دوانەدا هەیە بێگومان یعنی لە کۆمەلگا مرۆڤاتیەکاندا بەتایبەتی لە ئیسلام جیهادیانی چی؟ تۆ ئامادەی جانی خۆت بکەیتە قوربانی دینەکەت کاتێک کە ستەم هەبوو بۆ جۆرێکە لە قوربانی ئەنی قوربان بەذاتی خۆت یاری زۆر جارە لە کوردەوانی دەڵێن کە گە دایکەکە منداڵەکەی نەخۆش بێ دەلێ بە قوربانت بم یان ئەوەی کە با بڵێن وەک دەجێڕنەوەی ئەوی مەسەلەی چێوی بێستون و ئەوانە فەرهاد خۆی بە قوربانیەکی وا لە جەهودی خۆی سەرف دەکات تەنیا بەوەی شیرین ڕازی بکات یعنی لەناو هەموو دەقەشەعرەکانی کوردی قوربانی با بڵێن پانتاییەکی زۆر زۆری داگیر کردووە یعنی کەواتە خورتکردنەوەی دەقی قورئانی لەناو دەقەکانی تە دەقە ئینسانکردەکان وە ژیان ژیان بەگشتی هەموو ئامادەجی هەیە دکتۆر ئەمەی مامۆسە سەلام باسیەکە هیچ ئیلهامێک لەو قوربانی حەزەتی ئیبراهیمەوە وەرەگرن ئەمانە یا پەیوەندیکیانەیە کە دایکێک یعنی خۆی بە قوربانی منداڵەکەیەکە یا ئەڵێ وەکو ئەڵێ عاشقێک خۆیەکە بە قوربانی معشوقەکەی یا گەنجێک خۆیەکە بە قوربانی وڵاتەکەی یعنی ئەمانە هیچ ئێمە ئەکرێ هیچ سەرداوێک یا هە پەیوەندیەک بدۆزینەوە لە نێواندا لەوەی حەزەتی ئیبراهیم کە قوربانی پێشکەش بە خودا کردو ئەمە هیچ خزمەتێکی کردووە لە ناو مێژووی مرۆڤایەتی و لە ناو ئاینیشدا بەڵێ پێمان دەڵێ کە قوربانیدان زەرورەتێکە پێویستیەکە بوونی قوربانی واتە بەردەوام بوونی ژیان و یادکردنەوەی ئەو ڕووداوانەی کە پەیوەند بە قوربانیەوە هەدیسان زیندووکردنەوەی ئەو ڕابردووە یانی زۆرە لە ئارتباتێکی هارمۆنی هەیە لە نێوانیاندا ناکرێت ئەو لێک جیا بکرێنەوە بە دڵنیاییەوە یانی تێکەڵاوکردن و بڵێن دەمج لە نێوان بەها ڕوحیەکان بەها جیانەکان قیمە بەرزەکان لەگەڵ لانە لەگەڵ قوربانیدانی مادی ئەوەی کە تۆ بە لاشە دەیکەی یعنی دائمە لە بۆ نمونە لە ئاینی ئیسلام تەماشا دەکەین بۆ ئەوەی کەوە زۆر جار هەیە ئامانجێک بپێکرێ پێویستە ڕۆح و مادە پێکەوە کۆ ببنەوە ئەوەش بیست دەبێت لە قوربانیدان تحقیق دەبی تۆ بیرباوەڕێکت هەیە وا ڕوحیەتێکت هەیە بەبادی ئەو قێم و بەهایەکی ڕوحیت هەیە وا لێ دەکات کە پاڵ پێوەدەنێ بۆی کە تۆ هەڵبستی شتێک بکڕی وا بیکەیە قوربانی لە پێناو ئەوەی کەوە ڕزامەندی خوا لە هەمان کاتدا تۆ ئەوە دەکەی بەر خوا لێ ڕازی بی بەڵام ئەنجام و دەرەنجامەکەی بۆ خزمەتکردنی کەواتە ئەوەشی لە مێژووە هەیە قوربانی وەکو جەوهەر تەنها یەک جەوهەریەیە کە بریتیە لە پێشکەشکردنی شتێک معنەویەن و مادیەن یعنی هەر یەک جەوهەریەیە هەر یەک جەوهەریەیە دەڵێت عەددەت الئەسباب والموت واحد ئەوە عەددەت الئەسباب والتضحیە یعنی قوربانی قوربانیە جوورەکانی جیاوازن بەڵام ئەسباب و هۆکارەکانیشی جیاوازن کە تۆ دەیانگریتە بەر کاتێککە زۆر جار قسە لەسەرەوە کرێانی فەلسەفەی مێژوو کە قسە لەسەر ڕووداوە مێژوویەکانەکە ئایا ئەم تێگەیە هیچ جێگەیەکی بۆ تۆ لەناو فەلسەفەی مێژووە قسە لەسەر قوربانی و جەلادەکە یا قسە لەسەر قوربانی بکرێت کە شتێک پێشکەش بکرێت بە شتێکی دیکە ئەگەر معنەوی بێ ئەگەر مادی بێ خۆی فەلسەفەی مێژوو باز لە نهێنیەکانی دروستبوونی ڕووداوەکان دەکات ڕووداوەکان چۆن دروستبوون هۆکارەکانی هۆکارن شادراوەکانی لە پشت ئەوڕووداوەکان هۆکارەکان پشت ئەو ڕووداوان ئەوەی کە ئێمە نابینین بێگومان زۆزار هەیەەکە نادیارن بەڵام بیگرەوانە ئەو هۆکارە بڵێن عواملی دوافعی ڕوحیە دوافعی دینیە
او قربانی که و این بلند داوالی دکه که پیشکشی بکی طبعا قربانی که زور گولتره و روحیتش زور بهستری دیوی لوی که بلند تو لپیناو شچی دنیاوی یا خود لپیناو کسک انزامی دیدی و تا عطاکا بخشکا گولتره و امان زکش گولتره بله اگر اما ایسا میجوی ایستی مسلمانان که ایستا بانونه مسلمانان لبجینانی فریزه حجنو قربانی پیشکشکن و لدوی اوی که یکم روشی ججن که نیوش کرا لدوی نیوش اویتر قربانی و کولا دروازه پیشکش کرنی قربانی اکریتا و تاماوی چوار روشی ججن اگر اما بخریتا نو سیاقی میجوی باز بکری اما پیوسته اما چی پی بلین چی بها یکی گرنگی جاوز دو بها آینه یا لوی که بتوانی فقیر اکتیر بکی یا بشه گوشتی بیتی یا ارچیکی بیتی یعنی اکری اما ما چون باز بکرین لناو میجوی بله طبعا اورو یشه گله شهر گورکانی زیهانی مسلمانان کاپیویدن علنن هجاریه راسی ل زولاتانی مسلمان هه کوا لوانه کسانه کبن با حفتو بمانک نتوان کوا یعنی گوشت بخون وانیا کوا تتو دت اسلرگی او قربانی دانا که بشکل مراسمی حج و خودی مراسمی حج خو همان کدا پیرو کردنی سنتی چی بلن با خو گورا مان ابراهیم خلیل علیه السلام و اسماعیل و بلن خزانه کی او ودك اما بردوام اومان لبيربي ويعني مراس جرينكترين جرينكترين شي شي كومرغي اما امروتيا بطال كردني فريزا كان عبادته كان لنا لزوهره كان يعني مراس اما طقوس دبينين مثلا نويش دبينين بروجو زكاتو وحزش بلام اوانا زور بي زوري لروي تيخلاكيا دبيني كوا دكري انزام ددري بلام نروي زوهري و تراديش زور بطالب داخوا هل لبر اويا كوا دبينين كوما غير مسلمانان تشي كنا كوما غير دوا كوت وكان زيهان لبرسي لبر اوينا انتو انو كوسفود ببينين لزوهري لكروشي او عبادتانا او پرستشانا لوانش حت يعني او حتى او بلن كونغرا نيو دولتيا جهانيه گورا دكري زور زور چشه مسلمان حل بكا لوانش چشه هجاري زيگل چشه بلن سياسي و ابو ريكا بلن اوا بدا خوا دبينين دبر اوي كسانك اوانك اراستي او دكن اوانك واسر پرشي او لانان دكن بدا خوا لو استدانين بله ما وصا سلام در هاویشتو و کاریگری کانی قربانی کردن لسر مروف یا با بلین بیهنین و دیسان و با او مراسیمی که سالان انجام دره و حاجیان قربانی پیشکشکن و دواجار خلکی لچن کت روشی که دیاری کرا و قربانی پیشکشکن در هاویشتو و کاریگری کانی لسر جیانی مروفایتی لکوه دایا اگر اما رابردو یک بیهن و لناو میجوه براوردی بکن به اسایا استا بیهن و بیهن و با رابردو چون قربانی دان ان قربانی کردن بابرن برهمی ابراهیم پیغمبر خوای گور به وی خلات کرد بو لورگا و پیغمبری مشوری گرید همو مراسم کانی ترکه است قربانی ته دا ذکر الله لمکا هر همو وک دکتور گوتی دسن برهمی پیغمبر ابراهیم یعنی او دوشت پیکا و گریدانا اگر ام کنگریس اسلامی که بابل سالانه ل مکه دکرید اگر قلبی چی سیاسی ور نگرید تنها روالد دمیده تا اگر قلبی چی سیاسی بو چار سر کردینی همو چشی هجاری ل کمالگه اسلامی اما ایسار نکرید آهد تو تنها روالد چی پرستش دمینی و من دوین اشتی چی زور غریبی مکنده دوین ل انترنت نسرا بو یچه لو ممثلین او دارانی بابلن مصر خوی و خیزانی دست بو مکا بو ادا کردنی ام فریزه بلام لخوار وشته چی تر نسرا و کبیت تو ادالت ایش دکاد لسر او تمثیلی که هشتا ماوا یعنی او تمثیلی که هشتا ماوا اوی بطال دکاتو ام فریزه اینی ام فریزه او او ادای دکات او تنها بروالت دکا ادای دکات چوکه کدی تو کار دکات لم تمثیلی که بابلن ام تمثیلی که بابلن شیوی چی بدی تیدایا اما دك بطل كردوي فواته اللي داونا ابينا نروح حزوري هبينا بصورت يعني والله حزورينا من صور انا التلفزيون دخلني وسخبت طيبتي لمصر ام ديار دي زورا
زۆربەی ئەکتەرەکانی مصر دەچن بۆ ئەدای پریزیات. هەر زۆربەی زۆری لە ئەنتەرنێت دەکەم خۆم خوێندمەوە، بەڵام کە دێنەوە بە هەمان شێوە خەریکی ڕەقسی خۆیەتی، خەریکی بابلێن فلیمەکەی خۆیەتی، خەریکی کەواتە ئەوانە ئەدایەکەی بابلێن ئەدای فەرزەکەی بەتال کردەوە. تەنها وەک دکتۆر گوتی ڕواڵەتێک کە واگۆک بۆ تەکەلتور، یعنی نەک بابلێن دین، بابلێن ئامادەجی لە جوولاندنی بەسەرەکە. مامەساکەواتە گەورەی قوربانی کردن ئەمەش دیسانەڵێن دیوێکی تری ژیان دۆستی ئاینە لە ناو ڕەوتی ڕووداوەکانی مێژوودا و پەیوەندیەکانی نێوان ئاین و مێژوو. بڵێ، یعنی خۆی قوربانی وەک دکتۆریش وتیت لە ئەو ژیان دۆستی کە لە قوربانی هەیە، وەک گوتمان هەموو بابرێن مرۆڤەکە، هەموو تاکەکانی کۆمەلگا بە تایبەتی هەژارەکان هەموو تێدا بەشدا. ئێستا لە سعودی کە ساڵانە ئەمە دەکرێت قوربانی دانە دەکرێت و هەموو گۆشتە هەتا بۆ وڵاتانی ئەفریقی دەبردرێت بۆ ئەوی بابرێن ڕێژەیەک لە هەژاری و ئەوانە خەڵک تێدا ڕزگار بکرێت. بەڵام گوتمان لەبەر ئەوەی ناکرێتە کێشەیەکی سیاسی ئەم ئەوەی وێندرێت بۆ هیچ چارەسەر تەنیا ڕواڵە دەمێنێتەوە. بەڵێ دکتۆر حەکی، من ماوەی بەرنامەکەم تەواو وە گەرجەنا بوو کۆمێنتێک لەسەر قسەکانی مامە ساحابێک کۆتایی بەرنامەکەم دێن. وەڵام هەر ئەوەی کەوە باسما کرد زۆر گرنگە ئامادەجی لە نێوان لانی ڕوحلانی بڵێن مادی هەبێت، ئەوەی کە ئێمە دەکەین بەڕاستی لە قوربانی دامبی یان لە غیری قوربانی دامبی، تەنها لانە ڕواڵەتەکەی زۆر بەداخەوە. هەر ئەوەش بۆ هۆی دواکەوتووەکە ئێمە وەکو کۆمەڵگەی موسڵمانی تێدا دەژی ئەو چێشە گرفتانەی ئەوەیە نەبوونی یاخود لاوازبوون و پراوێزخستنی قیم و بەها ڕوحیەکان بە هۆکاری جیاواز. بەڵێ، زۆر سپاس بۆ دکتۆر حەکیم ئەحمەد، مامۆسای زانکۆ و توێژەر لە مێژووی ئیسلامی. سپاس بۆ مامۆسا سەلام ناوخۆش، مامۆسای زانکۆ و توێژەر لە بواری فکری ئیسلامیدا. زۆر سپاس بۆ ئەم دەرفەتەی بەڕاست. بینەرانی بەڕێز و خۆشەویست بەم شێوەیاتمە کۆتایی سۆراغی مێژووی ئەم جارەتە. زۆراغێکی دیکە بەخۆی گەورە و میهرەبانتان دەستپێرم. خواتان لەگەڵ کاتێکی خۆش.